ژمارەی دەرمانخانە نایاساییەکان لە شاری کەرکووک لە زیادبووندان و هاوڵاتیانیش سکاڵایان لە گرانی و خراپی کواڵیتی دەرمان هەیە. ئێرە شەقامی پزیشکانە لە شاری کەرکووک ڕۆژانە بە سەدان هاوڵاتی ڕوودەکەنە ئەم شوێنە بۆ بەدەستخستنی دەرمان. بەوتەی هاوڵاتیان ئەگەرچی ئەوان بڕپارێکی زۆر بەرامبەر بەدەستخستنی دەرمان خرج دەکەن، بەڵام لە بنەڕەتدا ئەو دەرمانانە هیچ کاریگەریەکی بۆ سەر تەندروستی ئەوان نییە و تەنها خرجکردنی پارەیە. باوتەی هاوڵاتیان بازرگانی بە تەندروستیانەوە دەکرێت. دەرمانێک لە شوێنێک بە 100,000 دینار بێت لە شوێنێکی تر بە 50,000 دەست دەکەوێت. دەشڵێن بەشێک لەوانەی کاری فرۆشتنی دەرمان دەکەن بڕوانامەی دەرمانسازیان نییە و دەرمانەکانیش زۆر بێکوالیتین و نرخیان بەرزە و حکوومەت نەیتوانیوە بە تەواوی چاودێری دەرمانخانەکان بکات. ئێرانەت بووەتە توجارەت، ئەو ڕاهەندی هێنێەوە ڕە ئەڵمانی هێنێ، هیچیشی بەکەڵک نایە بۆ کوالەتەکەیکەوێتە سەر حکوومەت، لەسەر ئەستۆی حکوومەتە تەنسیقێ لە بینیانە ئەوی بڕی بەڵ سێ دەڵێ بکرێت شکمە لەیانە نەیکرێ و دەرمان خۆیە زانیا پێت ناڵێم کە خۆیان هێنن. ئەوە حکوومەت ئەوە بەرپرس بووە لە شتە لەبەری بۆچی ئەگە حکوومەت بەرپرس بێ بزانێ ئەو شتە چۆن دیو چۆن نایە ئەو کات ئەو کەسە ژەتوانێ بۆ شێوەیە نەیفرۆشێ. ساحب سەیدەلی ئەوی کە شاری سەیدەلەکە هەیە خۆیان لە ماڵا دانشتەوە، یان خەریکی کارێکی ترەیان بزانە خەریکی چی ترا دوو گەنج ئەبلی مامۆستاییان مهندسە یاخود هەر کاسبیەکە هێنایەتی لەسەر سەیدەلەکە دایناوە لزنێک لە بەغاوە هات هەرقلی بەلایەکە ڕایکرد، چونکە هیچیان شهادەکە بە نایانەوە نەبوو، هیچیان شتەکان بەناو خۆیانەوە نەبوو، هەمووی سەیدەلەکەی داخست و ڕایکرد. تەندروستی کەرکووک زانیاری لەسەر ئەو دەرمانخانانە کۆ کردوێتەوە و لە ڕێی زنجیرەیەک هەڵمەتی پشکنینەوە دەستی بەسەر بڕێک دەرمانی قاچاق داگرتووە و ژمارەیەک دەرمانخانەش داخراون. بەڕێوەبەری فەرمانگەی تەندروستیش دەڵێت مامۆستا و ئەندازیار کاری فرۆشتنی دەرمانیان کردووە و سزا دراون. سەلاحیە کامل بە تەفتیش ئێمە دەسەڵاتی تەواومان هەیە بۆ پشکنینی دەرمانخانە و تاقیگە و نەخۆشخانە هەلیەکان، پاڵپشت بە زانیاری و ئاگاداری لەوەی لە بەشێک لە دەرمانسازەکان لە دەرمانخانەکەی نییە و سپاردێتی بە کەسانی نەشارەزا. لەگەڵ ئەوەشدا زانیاری تەواومان هەیە دەرمان لە ڕێگەی قاچاغەوە دەهێنن. هەموو ئەمانە لە ژێر چاودێری و پشکنینی تیمەکانمانن. بەداخەوە بەپێی زانیاریەکانمان مامۆستا و ئەندازیار لە دەرمانخانەکان دەرمانیان بە هاوڵاتیان فرۆشتووە. هەموو ئەمانە قەدەغەیە، بەشێکی زۆریشیان ڕوبەڕووی سزای قورس بوونەتەوە. هیچ ئامارێکمان لەبەر دەستدا نییە، بەڵام ئامادەین هەر دەرمانخانەیەک دابخین کە پابەندی ڕێنمایە وزاریەکان نابن. ئەی سەیدەلیە مەتەلتزم بالضوابط الوزاری. ئەمساڵ حکوومەتی عراق بڕی 3 ملیارد دیناری تەرخان کردووە بۆ تەندروستی کەرکووک و بەرپرسانی کەرتی تەندروستیش دەیانەوێت لە ڕێی بەرنامەیەکەوە دۆخی تەندروستی و دەرمان کۆنترۆڵ بکەن. ئەوەش بەدانانی تیمێکی پشکنین لە دەروازەکانی شار و چڕکردنەوەی هەڵمەتی پشکنینی دەرمانخانەکان. سۆران عەبدولکەریم کەێنێن کەرکووک.